مامۆسا بابەتێک زۆر زۆر گرنگە، بابەتی کوشتنە سەر شەرەف. دایک و باوک برا کاتێک کە ئەبینن کچێکیان هەیە شتێکی وای لێ قەومێ، ئەمان لە ڕۆژهەلێکەوە بوو ڕێگەیان پێدراوە کە ئەم ئافرەتە بکوژن، یاخود چارەسەری ئەم بابەتە چۆن هەموو شتێ ئەو بنەماڵی کە کەسێکی وایان تیا هەڵەکەوێ ئەبێ یەکەمیشت بچنەوە بە خۆیان ئابزان کەم و کوڕیان هەبووە لە پەروەردە مەسئولیاتەکەی خۆی کە نەیتوانیوە هەڵی گرێو جێبەجێی کە لەسەر ئەو کچەیە لەسەر ئەو کوڕە نابێ لە بیریکە ئەبێ نیوەی ئەو زینایە بخاتە سەر خۆی گەرم بیپاراستە تەوجیهی بکردایە و نەسیحەتی بکردایە و پەروەردەی کردایە لەسەر دایان پاکی و دایان پیسنی ئاکە کێشەکە لەمەوەی بۆیە ئەوە کوژێ وەکو بڵێ هەرو تاوانەکەی کردو تۆ خۆ بەشداریت یە قوو ئەنفوسەکم وەهلیکم ناڕایە سە دەسمان کرد خۆ نەپاراستەوە لە ئاگرۆیش پێ نەپارێزراوە و مەسەلەی کوشتنیش لەسەر شەرەف بە هیچ شێوەیە شتێکی شەرعی نییە بە هیچ شێوەیە شتێکی شەرعی نییە بڵێن من گومانێ لە کچەکە مەکەم لە خوشکەکە ماڕم بچم بیکوشم ئەمە شتی وامان نییە لە دینە بە هیچ شێوە ئەمە ئەچێتە بابی چیەوە ئەوەی کە یەکەم جار باسمان کرد حەدە شەرعیەکانە بێ حاکمی موسڵمانان تەطبیقی کرد کاتێ سە دایک و باوک لەم سەردەمەوە لە ئێستا ناتوانێت بۆی نییە بگرە کە کچێک تووشی زینا ئەبێ ئەگەر دایک و باوکی ئەو پەڕی پەروەردەیان نەکرد بێ و نەیان پاراست بێ بەشێ لەو زینایە لەسەر شانیوانیش